سلطان لبید بینرانی کوتاه می‌زنم. من آرتو فیکم دلخیم شوی پانوراما پیتانگیشی نو بخش باز کردن لسر جاری شیکا تعریب کرناوی ناوچا کردوسانه کانی دروی هریم سر حالا داتو و دست پیکاتو با پیلانی چی برنامه بوده رجداو. بینی من امرو کاملک ل خلقی شوینی ل عرب ویسیان بشک ل زوی جوتیاران ل نحی سرگران ل قضای دوبز داجیر کنو. بگومان ام داجیرکاری و ام پیلان شوینی که جاری چی دی که دستی پی کردو تو بی پالپشتی نیه. پالپشتی اداری کرکوشی لگل دایه. پالپشتی شوینکانی لگل دایه. بشکی زور لسپاو هیز امنیکان پالپشتن بو ام آراستی که استا لنوچا کردوسانیکانی دروی اداری حریمی کردوسان دستی پی کردو. حالا سیلان سیاسیکان با گشتی چیه حکومتی عراق بو بیدنگه لأن سياسيكاني هرمي كردستان، حكومتي هرمي كردستان و هروها خلطشي ناوچكا بغشتي چون روانا ام پروسي كا جارشي ديكا پروسي تعريبا با شوازشي برنامه بودا رجراو و لدواي هلق جارنکاني انجمني نوانراني عراقشا كا بدلنية و كرد دنگشي باشي هناولو ناوچانا و توانيوتي كردستاني بونوي جارشي ديكي و ناوچانا بسلمينتو چه لپشت ام پروسي تعريبوه؟ اداری کرکوک تا چند بر پرسلمه حکومتی عراقی چون اتوانه بر بگری به محرمی کردستان تا چند دتوانه رگر به لین سیاسی کان و دیاری کراوی لنوی اندایشتین اجتماعی کردستان هم شو گفتگو که این لسرم بابته با میانداری زور بر رس که حسن برام کادری پیشکوتوی شتی که لسو دوله گلمه که حسن بخیر و سواسته کم هر وحب ریاره لده توش ده که احمد رفیق نوسر و چاودیل سیاسی لشاری کرکوک و لگلمه بسر تای گفتگو کم لاستودیو لگال که حسن دست بیارم که حسن برم. دیاره اکو آماده پیدا پروسهشی رخراو دستی پی کرد تو ل ناوچا کردستانه کنی در اداری هریمی کردستان. اوی امر سرگرانی شکلون نمونانه که همیشه یعنی او ناوچه دبیت جیگای چاوتی بری ل انشوینه کن. ام پروسه بابم شوازه دستی پی کرد تو چه لپش دیدی؟ زور سپاس کارجان. سپاس دارم. لیره و سلام با خلقی سرگران. با او خلقت یک شریک امرو من یک بک این بینی چند به حماس و لکابون به خاکیان و به نشتمانه کیان و چایی یک به یک این ماجد کین آوانه کردی رسانن بویا زور دمیکا به داخل عالم 1400 سال پروسی به عرب کردن لقل نشتمانی اما بر دوام هر لسر دمیکا و بناو ادرس و عنوانی کوا پلاماری نشتمانی اما دن هد قناغ اکلو قناغانش جیاوازترن و کاریگری که هن زیادتره کواتا ایما لگل بعرب کردن که ایچ اکلو هولا شوفینی عقلیت فاشیه که نتوی سردست دریجایی میجو لگل ایما و لگل نشتمانی ایما لرکبرایتی های داجی کردنی خاچی کردستانه اما ایک امرو لسرگران و دونی لا گوندی فریق لسنوری داقوقو روژی چی پیشوتل لقضای خورماتو روژیگ لجبارو قرطپو خانقینو روژیگ لدبسو لمخمورو لشنگال امشت چی نامو نیه بویا دبی اما بزنین که ام پروسیا بوت یاسا بوت دستور بداخوا لای نتوی سردست بر رنگ جاوازکانی آنوا من خلق دناسم خلقی چپا چپ چپ لان نتوی سردست برای به پروسه به عرب کردن هست. خلق که خوی به سکولار و علمانی دزانی برای پیه. خلق های اسلامی و باسی داد پروری اکا کچی برای به اوه هست. خلق های مذبگرای و برای به مایه. کواتا یکی لو هر رشانی که لرابردو لیستاو لآینده لسر خاک و نشتمانی امیه مسئله پروسه به عرب کردن که امرو بینی من چون لسرگران لگوندی چی تیکو شری نشتمان پرور چون روبر ربونوا بداری دستی آنوا بوری پولاینی آنوا برانبر همه رو چکدارکانی سپای عراقی یعنی باشکاک حسن سیر لواه یعنی تو تا بکو جناب دا ماجی پیگه و کل تیفیکانی شو بینی من یعنی او پالپشتی سپای عراق کری ای باشک که با پالپشتی سپای عراق کری بچه یاسایک بچه دستوریک بچه قانونیک یعنی او کوی جناب دالی یعنی ام پروسیه هر ابی آوها بر دوام به پروسه تعریب و داجی کاری زیبی کرد؟ کیا کار؟ یعنی من و کسرتاش عمارجم پی. اما دستور لاین توی سر دست. یعنی هر کاتیک هلی بو بر رخصت پلاماریه دامن.
من لێرە و بەسەر کدایەتی سیاسی کوردم چەند کەرکووک و خورمات و داقوق و دبس و سەرگەڕان لە مەترسی بە عەرەبکردنایە دوو هێندە سلێمانی و هەولێر و دهۆکی لە بەردەم مەترسیایە مەسە من نمونەیەکت بۆێنەوە من لەم ڕاپەڕینەم لە سلێمانی لە گەڕەکی کۆڵانیشی بچووکام شەش ماڵە عەرەبی تێدایە ئەی شوێنێکی وەکو شەقلاوە کە لە ئێستادا ڕێژەی عەرب لە کوردەکەی زۆرترە هەولێر بە سەدان هەزار عەرەبی تایە و ئەمە بەداخەوە قیادی سیاسی مەڵە قانونی عراق ڕێگەی پیاوە زەینچی بەڕاستی ئەمە کارەساتە لە بەرەوەی تۆ لە قۆناغێکی هەستارایی لە قۆناغێکی ئێمە لە ئەستقرارە نیمان جێجێ نەبووینە و مەترسی هەڕەشت ینی کام قانون کە قانونی تۆ ئەزمونت لەگەڵا هەیە لەژێر سای قانونە بێت تۆ شەرعیەتی پێدەدەی لە سلێمانی لە هەولێر لە هەر شار و شارۆشکەیەکە کە لە ژێر دەسڵاتی هەرێمی کوردستانە 200 مەتر ئەرزەی پێدەی کە لە ڕووی یاساییەوە یکێتە خاوەن 200 مەتر لە خاچی کوردستان لێرە یعنی هەڕەشەکە ئەمە ئێمە وەکو کورد لە ئاسی میدیا لە ئاسی ڕۆشەبیرەکانە لە ئاسی سیاسی و حیزبەکان و حکومەتی هەرێمە خوێنەوەی دروستمان نییە بۆ عقلیەتی عەرەبگەرایی و بە عەرەبکردن ئەمە مێژووە کە لەگەڵ ئێماتوە دەبێت باسیاری مامەڵی لەگەڵا بکەین یعنی یەکێ لەو چەکانە خۆ هەر مەسەلەی ئەنفال نەبووە خۆ هەر مەسەلەی یعنی مەسەن بۆ نمونە ئەنفال خانەوادەیشیان ئەنفال کردو ئێستاکە نەوەکانی ما وەکو جاران درێژە بە کاروانەکان بەڵام کە خاکەتی داگیر کرد ناڕوا ینی سروشتی عەرب ئەوەیە کە خاچێکی داگیر کرد نیشتمانێکی داگیر کرد لێنەڕۆمازبوونەشمان هەیە ئمە لەگەڵ عەرەب و لەگەڵ نەتەوە بەرامبەرەکانمان بەڕاستی ئێمە کورد مێژوو ناخوێنەوە بڕۆ هەموو سەرچاوە مێژوویەکان بخوێنەوە پێشاتنی لەشکری عەرەبی ئیسلامی لەمبەری فوراتەوە لەمبەری ئاوی فوراتەوە یەک عەرەب نەبووە ڕەنگە بۆ لە وەرگاو ئەوانە هات بێتن ئێستا تەنجی بە سلێمانی و بە هەولێر و بە دهۆک هەڵچنیوە نەک کەرکووک کەواتە ئەمە هەڕەشەیەکی جددیە دەبێت سەرکردایەتی سیاسی کورد و حکومەتی هەرێم یعنی حکمت لەمە چیە تۆ باشە بە ئاوارەی دێ سەرچاو بۆ گەشت و گوزار دێ سەرچاو دەبێت دەرگاکان وڵاتی بەڵام ناکرێت تۆ لێرە سێمە باسی سەرگەڕانەکەین بەڵام وەڵاهی مەترسی لەسەر هەولێرەیە مەترسی لەسەر شاروایەی سەر ڕێژەی عەرەب بەرامبەر بە کورد بۆتەوە دوو سبەی داوای ئەندامی پەرلەمانەکە و داوای پشکل لێ ئەکاو لە ڕێژەی زۆرە بێ و لە ڕووی قانونیشەوە کردو تخاوەنی عقار لە شار و شارشکانی ئەمە هەڕەشەیەکی جددی سبەینی شەرعیەت وەرەگرێەوە بۆیە ئەمە ڕەشەیەکی جددیە بۆیە لێرەوە دەڵێم تکایە حکومەتی هەرێم بۆ ملیۆنێک دیناری زەریبا باج ئەمە ڕاگرن ڕای بگرن کە لێرە و لەوێ عەرزە و شوێنی بازرگانی هەمووی دەکرێت بە ناوی باشێک پرسیار من کاک حەسەن بە لە جناو بکەم ئێمە کە بۆ نمونە نتوانین لە ناوچە کێشە لەسەرەکان ئەم تەوژمە قورسە شۆڤێنی ڕابگرین چۆن نتوانین لەسەر شارەکانی دیکەی هەرێمی کوردستان ڕای بگرین کە لەژێر دەستی خۆشمانای بەڕاستی ئەمەش بە بەردەوامی هاوکێشەیەک بووە تا چەند توانی بێتمان لە پێشەوە ئێمە بەرگری بکەین و شورایەکی پۆڵایی دروستکەین توانیمانە بەرگری لە شارەکانی ترمان بکەین کێشەکە ئەوەی ئێمە ناتوانین یعنی کورد ناتوانێت شورایەکی پۆڵایی دروست بکات لەو ناوچانە یعنی مەمثلن پرسێکی وای نەتەوەی نیشتمانی کە پەیوەستە بە خاک و بە ژیان و بە مێژوو بە ئێستا و ئایندێتەوە تۆ دەبێ لەسری هەڵوەستەی جددی بکەین مەمثلن ئەمڕۆ بۆ ئەوەی سەرگەڕان پەرلەمانتاران دەستخۆشیان لیەکەین ئەوە بوو کاک ڕێبوار و مجموعەیەکی تریش لەوانەی نوێنەرانی یەکێتی و لایەنەکانی تریش هاتنە دەنگ ئەو پرۆسیانە ڕاگرن بڕیاری پەرلەمانی عێراقیە نابێت دەستکاری و ئەرزو زەویانە بکرێت بە سوپا بەهێزە چێ دەست ینی ئەمە چەند جار ڕاگیرە چەند جار ئەو پەرلەمانتارانەی یەشێتی و کەرکووک یعنی هاتنە سەر خەت بۆ ئەم چارەسەرکردنیە مەسەلەی ڕاستە ئەمانەتوانن بە کاتی ڕای بگرن بەڵام ئەوە تا سەر هەڵدادوو یعنی وکەواتە ڕێگری نەکراوە دەبێ ئەزانچی هەڵوێستەکانی کورد شەرمنانەیە کاکاوڕێ دەبێت زۆر ڕاشکاوە نەبین لە بەرامبەر پرۆسەی بە عەرەبکردنە هەڵوێستەکانمان شەرمنانەیە ئێمە بەداخەوە قیادی کورد خۆی خستووەتە گۆشەیەکەوە کە ڕووی نایە بینی هەندێک پرس هەیە هەڵوێستی جددی وەرگێت ئێ باشە قەی ناکە لەکوێی دنیا هەیە سوپا پێشڕەوی بکات بۆ پرسێکی نایاسایی ناقانونی کە بە پەرلەمانی عێراق ڕاگیراوە کە تۆ بچیتە سەر گوندی فەریق و بچیتە سەر گوندێک هەفتەغارەکان و بچیتە سەر گوندەکانی کاکەیی و بچیتە سەر گوندەکانی سەرگەڕان و دبس ئێ باشە ئەمە پێشێلکردنی دەستوور ئەمە پێشێلکردنی یاسای ئەمە پێشێلکردنی بڕیارەکانی پەرلەمانە ئایا بەوە چارەسەر ئەبێ
کب اندام پارلمانیش ایمان رضایی در بریان پیوندی بکاته برپرسی سپاه لو سنوره ایم باش اما روزه کو دو روز کواته لیر و دلیم است که ایم برو اگر حکمت پیک بیل عراق دعایم هلب جدنا دبی ایم لسر خاقص لگل عراق کی لسر دستور قصب کی نکبرن لسر پلو پوستو پایو هنی امتیازات قصب کی دبی ایم برن لسر او سنورانه لسر مادی سوچن امیک دکری لسعی او دسلاتی کل کرکوکیا که خوتنها پارسگار نیا او سپایی چیه پیش روی که به همه رو به علای عراق و ده چیه تسر خاکو ارزی جوتیارانی کل لسر گران دا جیریه که دو سبیه چیه تسر خورماتو سی سبیه چیه تسر گندکانی کاکی و آوائی فریق و همه گندانی که بوشیلوه و اشیکات بوشیلوه باش بلام تو بشداری لحکومتکا لپرلمان نوینرتیه که با هلویستی جندی ور بجیری یعنی ام هلویستانه یعنی کرد دبی واز بینه ام خاکی لما ترسیه دبی لیگر رئیت لرگای بیان نامو خوی ام منظمی خیرخوانی من بله ام خاکی من ملتک من ناوچک من لسا پنجای خاکی کردستان لبردم هر رشی جدیه لپنای او دوخی کل عراق و لو ناوچی ها دا گزاری لپنای خریکن ورده ورده ناوچکان من داجیره کن رجع که من بس دو گره چید بو کم لکرکو که گره چیک معنیه پیالین کردستان پیشتر او فیلقی پیده اوتره لسا نواتی دانشتوانه که کرد بو ایست عرب بقد کرد لوی هیا گره چیک معنیه لم سری لروشالاتی کرکو که ویا که پنجا علی پیالین او گره که لو لروش آوایا که ایست بوچش نیلیاتو امگر که کل سطع سط کرد بوا ایستا که رجی عرب لانی کم لبیست پیجو سیایه تا دی ام رجی برز بیتوا اما لروی دابشبونی جغرافیا و او درگاه نایاسیایی که پارسگاری به نایاسیایی سپین راو که بسر کرکو که همو درگاه کانی کرده تو لرگای کارتی زانیاری و لرگای گواستنوی فرمی بایعی و لرگای کار آسانی بویان لدامو دزگاه کانه تواب يعني كركو خريك سيما كرديكي نامينه يعني بهاو كردني علاشي كردستان همو كردكويته مترسي ولا كركوكا بلام بوي بلشكري و ب ب ب بنايا سايب شي دسر ارزو مرو مالاتي كرد داجيري بكي لا اوان دقي شي ياساي كواتا كرد ببيان نامنات وان الرجالو عقليته بگري كعقليتي شي پان شوفينيما شوفينزما كديويتي تو نشتماني ام داجير كواتا دبي سركدايتي سياسي هلويستي جدي ورگريت يعني كود اقلوي مثلا نمونه بله بو علي جبي تركماني اسايه كعلي نتويا نشا لكركوكا لسر بارغا كان يعني ولسر شو نكشتي كان هلبو اسايه بو هين كرد اسايه ايه اما براسي اما ايشي سركدايتي سياسي حكومتي هريم هلبيستي جدي ورقي ناكري يعني تو خريك اما لكركوك ولو شارانا دبين خلشي قدغو خلشي نامو خلشي كخواني خاكو نشتمانكي خومانو ايه سبيني يك قران كاريشي ترها بي لقازان جي كردانا بي او جاوكو سردمي بعس برز لوري اينيو يك يك بار مانكات الحيل مانكابو حولير سليماني اگر تاو كاتا حولير سليمانيش بتواتي تعليم نبو بيت دست خوش كاك حسن ديمو خدمت جنابت كاك احمد رفيق نصر وشاوديري سياسي كالك كوكلا قلماني ستاود ليبي يعني ام روتا شوفينيه تندروي كي سدسي بيكر دولا كركوك وبدياري كراوي همو روجي هلا كنا سر زوي وخاشي كردان داجيري كريت ببرشا يوسبا بوليس يا زفيدرالي كار يعني اما بباشي كردا وبباكي سركردايتي كردا ياخد او هلوست شرمنانه كاك حسن بارام اما جي بيدا كورد هميشا زور شرمنانه دفاعي كردو اللي خاشي خوي و اسال لسطا پنجاي خاشي ريمي كردوسان و تالبر اما ترسي شالاوي تعريبية جاريشي ديكا سواس كاك هوري سلاو لبرز لبينراني كردسانيوز لكاك حسن بارام امه اوا د سپیکوم یعنی هم اوانی ک لرابردوا رویداوا و او ای اساج رو ادا هموی دریش کراوی اوان ک کورد بغشتي و هر وها لناوتا جیناکو ک کان بتایبتی لدوای رفراندو مو 16 اکتوبر ول تراجع یکایا ک همو ما نزانین ک بابلین درنجامی او بو ک کورد رفراندو می کردو دواتر 16 اکتوبر بسرهاد و هر وها او ناوچانا لروی بابلین سیاسی و
دسی بسرای جیرا و اسال روی اداری و لسطا صد بابلین حکومتی فدرال اداری دا و لروی عسکری و اوان لیرا توازدی قوانی و لروی امنی شوا بله. اما ام بابلین ام بارودوخا و او گرانکاری که روی دا ويلا عرب الشوفين يكان كير لبشك لو عرباني كتائيستا كاريجري بيري بعسيسمو بيري شوفين يد لم يشكيان أزالة ويلا عنكر كأمبارو دوخة بقوزنو لهلو مرزيشي آوايا كيستا همو ما نبينين حكومتي عراق بابلين يا باب لدواي هالبجارنكي ديدوا هم بوشايي دستوري هي هم بوشايي ياسايي هي وهروها بابلين حزب لا سياسي كان عراق سرقالي بيكيناني حكومتي نوين يا كابيني نوين اما يعني قسطوته او بشر العرب الشوفينياني دولو بري كركوك هاتونته ببيري جاران ببيري سردمي بعزبا بابلين بوب الرواية وهاتونته زاري شيتر او ناوتشانا ك زيوزاري باو با بيراني كرد لدير زمانه و زاري شيتر تعريب كانوا دسي بسرا بقرن بلام اوی بابلین اوی که دوتری باو راده نیه که کرد بابلین روبروش کستیشی گوره بو بیتو یا خود با توشی دربان بو بیتو توانه اوی نبه برگری لخوی بکه یعنی هر امرو بینی من جوتیارانی خورا گرود لیری ناوچه سرگران هم لرابردو دا و هم یستر شون برگریان لخویان کرد به هولو همتی سرکردایتی اشیاتی نشتیمانی کردستان و پرلمان تارکانی بایه یعنی تواجدی حزب کردستان یکان با تایبتی اشیاتی و پارتی بابلین نوچه کردستان یکانی دروی هرمی کردستان اجگار گرنگا هم لروی بابلین نتوی و هم لروی نشتیمانی و هم لروی استراتیجی شوی که پیوتی جیوپولیتیک یعنی او هیلا تماسی که پیوتری نوچه جنو کن اگر او نوچانه بکیویت مترسی و تواوی هرمی کردستان اکیویت مترسی و بایه پیام وای یعنی اگر بیاتو پروژهایی بابلین هم لعنت هم بیه پروژهایی که نشتمانی هم بیه و هر وها لسر اصلی حکومتیش هولیشی پروشانه هم بیه لبری اوی بسین لبغداد با پارینو با دوسیه دینار با چهار پنج لتر بنزین بین قصه لسر مسئله خاکو نتایج نشتمان بکن آمیا قص یعنی ایم پرسمانی ال عراق بین آمی بکن هر چیز اوی که استار رو دا روناده تو جاری شیتر. بوی یعنی آمریکا امروز او شوفنیان کردیان در حق بزوتیارانی کرد لپنای بابلین او دوخی که لدوای 16 اکتبر و بسر امن نوشانا سپیندراوا اویان قسطوتو و ایانی و زفر با خلچی کرد برن و بزوتیارانی کرد برن و زاری شیتر او نوشانا تعریب کنو با خویدنوی خوام چارسری اما تنها و تنها گرتنبری ریوشوینی دستوریه کاکاوری یعنی بله یمل بابلین یمل باردوخ عراق تیبگین یستاو کوجاران کورد لشاخکان نیه بابلین لوی و خباتی نزالی بکا و چکداری بکا و لشارا نبی و توازدی نبی یستا کورد سرکوماری هی یستا کورد وزیری هی یستا کورد دیان پرلمانتاری هی لپرلمانی فدرالی اما یجگار گرنگا و هر واد دستور یکی که کور خوی بش یک بوا لنوسی نوی من پیمانی دستوری عراق بوراده خرابی که کرد نتوانی تیاره برگریل خوی بکه. بله خوی که شک اوه وقت سکه جوی که احمد که کرد یعنی استراتژی دور مودای نبود با چاره سکردنی هم قضیه براسی. ازانی کاکاوری یعنی من میوه یعنی دان بور راستیه بنیم بوچی نیبو لبروی کرد تباه نبود خوی لراستیه بوی کرد استراتیجی که نزدیک موده ندود موده بود. اما حقیقت که اگر کرد تباب وای، البته مشورشی لخوی خوار، لدورو برکی خوار، لکردانی نوش کردستانی کانی دروی هرمی کردستان دخوار و با برنامهشی توک مو عقلانی و دچو بغداد. بلام بداخ و او قضیهشی زور جوری لبیر تو کاتیت بغداد. کاتی کاتیت بغداد کرد دوای بابلین دوای پارو دوای نوتو بنزین که یعنی بر راستی اما براستی اما شرمه تو دز لخاکو نتو نشتیمان هل گریبی قسل سر چند لتری بنزین و نوتو چند دیناری بکی یعنی اما براستی اما هرجی چاوری اما نا کرد دوائی 30 سال حکمرانی و وفدی مفاوز پیک بی
كرد بسيطة بغداد داوي أمشتانبكا بلي براستي إما دبيد يعني دزقين سر بدينا كان هتا قضي خاك شارة سر نبينا قضي بجة شارة سر نبينا قضي بيش مرقة شارة سر نبينا نمسالة هالواصلة وكان يتريني وان هولير وبغداد شارة سر نبينا بوية وي ككليدي شارة سر يشاكانا كركوكو ناوشا كردنساني كاني ديكي ودبي حليكي ريشهي شارة سريكي ريشهي بو أمبارو دوخة بدوزريته وشيتر ناوناوا وكو دمال امشو فينيانا هل نطوقينو بين بري درقابة كل بقرنو وجيه صلبة خلشي دانشتو او ناوچانب كان دبي بياساو دستور ريگريان ليا بكريا و لبرجوان ديشمانو دتوانين بيكين هر بونو مونا يعني چن مانگه پیجرسا همان چشا سري هل دال سرگران و پرلمانتاراني يشيتي سرگدايتي يشيتي بقانونو دستوراتن لجنه يشي پرلمانيان بيكينا پرلماني عراق و هاتن پی و تراد گران بدوای راستی کن و بدوای داتون بدوای راستی کن. گیش نه آودر انجامی که جوتیارانی کرد سر حقن و بالجو دکومنت کن لبرجواندی جوتیارانی کرده بریار در لپارلمان ام دوسیا ام دوسیا دو آخره یا بمنیت او با او کاتی تا مادی صدوشل ریوشون کاری مادی صدوشل دجیریت برو جیب جیه دکری. بله. بوی یعنی هیوا دارم یاسان آسانی کرد قیا سرکردایتی کانی کوربیان جاری چی تری کار باو بریاری پر یا باولین باو راست فردی پرلمان کنو و زینوی کنو و جیب جیب کن و دزوردانی سپاو پولیسی فیدرالی و هیز امنی کانی دی که لکاروباری مثلا ململانی زوی کشتوکالی نیوان کرد و عرب اما با خوی پیشل کرنی دستور دکری اما لروی یاسایی و لدادگای فیدرالی شکل و هیزولانانه بکن که سپا بو بابلین ململانه ناخویکان بکاری عراق بکاری هیرن و لانجیری بو لانی که دیاری کلا و کن کنتوی عرب بویا اما زور گرنگا ایم درگای یاسا لوان بگرین زور باشه دست خوشکاگ احمد جاندیم و خزمت جنابت سپاس سرگم کاگ حسن یعنی او کاگ احمد اماجی پیدا اگه فعلا رابردو یعنی لجنه بو با داداتشینی راستکان پیکد زورگ لجماریگ لاندامی انجومنی نوانران لکرکوگو هم لنتوکانی دیکه یعنی اوتان راستکان یعنی خصوط بردم حکومت عراق و خصوانت بردم پرلمان عراق و دادگای فدرالی عراق یعنی روشو نگانم و دیاری کراو یعنی کمالک چهار سریش یعنی خصوط رو مالا معنی بو کار ناکری بو توصیانی او لجنه و بو یعنی دبه همو جاره که ام قضیانه سر علادات و مسئله داشی کرنی خاشی کرد مسئله توجمشی دیکی شووینی و بعرب کردی ناوچکان دبید دیسان جاری چکب گرینو بو پیکنانی لجنه بو بحانه و چونی اندامانی انجومنی نونران بطای باتی کردکان و ایشیتی نشتیمانی کرسان بو ام مسئلانه یعنی بو یاسا نبی سرور بیلم قضیه چی اتوانه ام بریارانه جیب جیب که و یاسا سرور که لکرکوکو ناو چکشه لسرکان با دیاری کراوی بله یعنی اما در بو کرد باشترین امراز اویا پناه بات بر یاسا و پناه بات بر سازان و پناه بات بر دستور و چچی مدنی معقول شرعیتی خوی هست و مافکانی کردیش تا اندازه چی باش لدستور عراق چسباو ولی هم گرفته کلی چوی هست؟ گرفته کلی وی هست که اوی که پید دلین طرفی برامبر نب رای به یاسا هست نب رای به دستورکه هست که خوی دی جیبوی داوه و نب رای به مافکانی کردیش هست بلگش بو اوه یعنی تو دی قدم کود لو ناوچانه بردوام لپاشا کشایه و سیاسه خود تنها چون سر گندی سرگران گندکانی سرگران نیه یعنی چشکا درکدنی بر بر کردکانه تیگدانی بالانسا و کردنوی درگای نایاسایی بو عرب بو بین لکرکوک نشته جیه بین و بو اوی پروسه چی برنامه دار رجاو جیه بجیه بکری لو ناوچانه که همو آمانجکی دامالینی کرده لکرکو و در پراندنی کرده کرد چی بکن؟ یعنی کرد نکده تا قریق قیامت تنها بله والله او دستور و یاسایی ای باشه لسایی او دستور و یاسایی که برام کاغ احمد باسیه که اینو تانی تعریب بردوامه یعنی پیوندی با اونیه یستا که با شایی که لبروی حلب جادن کرده و حکمت تشکیل نکرده ای خب پیش حلب جادنیشم پروسه زور بچری من دلنیای همو خلچی کردستان دلنیا که ما دوای تشکیل کردنی حکومتیش اگر معامله کردنی ایما لگل ام کیسانه بمچش نبید هر پروسه که بردوامه بید چکو او لای او دستور زانی چیه او دستور نیه لدوزار و پینج نوسراوه دستور لای اویا
بشكل خوي بباو بشي توجبه دستول لاي او بشي وشي انتقائي يعني كامل قازان جي خوي ابي اوي لي هلا ينجينيو بكاريني وطيريك او بوستا بالا يعني كهمانا لبغدانا ما توان يسودي لبينين يعني كاك حسن بوشارة ساكرنيم كيشي من بموايا بالي من خوم تا ام دقيا تا ام شركة ساتي كقسيتي داكين لا روداوكاني 2017 تا يستاكا هلویستکان لبیان نما هندی کوبنوی لاوچی هندی هلویستی شرمنانه تیه نپری ولی برانبر بغاو او هیزانه بو نمونه لگر چی روی داو لرابردوه ایست ایما لبردن پروسیشی گوری این بو دروس کدنی حکمت آیا کرد وقت 2018 دا چه توا باسی پوست و هندی امتیازه که یعن باسی دستور و ماده سوچلو خاکه که بایشلی و مرجانا بابتی پادیزگاری کرکوک بیه اگر لکن نوی پادیزگاری کرکوک بیه سه شتی پیدا اگریل سر او است دیاره یه شتی من دمیل سر اوش قصب کم ملفی گفتو کو کنه است یه شتی اشمعی کردستان با دیویتی با برنامه شی تازه تر و توکمتر رو چو تو کرکوک ناوچکن لروی حزبی و تشکیلات کن گرانکاری به سر اتو و یه شتی قرصایی چی زیادتر خاطر سر او ناوچانی بوی زومی خاطر سر و اشتیاب کار بیگمان مثلا بون ملا لخورماتو کرسی معنی ناو مجاره لخانقین ناو معنا لموصل ناو معنا بوی چتین شمعی کردستان او بقزی خوی دزانی بلا نکری تنها چتین شمعی کردستان لو شرابه یعنی بون او چه جناک کان لسا پنجای خالچی کردستانه ده به همه از کان بین سر خط یعنی نبی او سراعی لیره هيا بی بنو سر جستی برینی کرکوک و خرماتو و خانقین و دبس و مخمور و شنگال یعنی براسی پیوستی به پروژه چی نتوایی نشتمانی حملایانه هيا کلو نوچانه ایشی لسر کچ کوی من پاشک چمک رو یه دوائی اوهنگا او هبی لحریمی کردستان اولا نیوان لعن سیاسی کن بوام قضیه من تنها دتوان بناو یه چتی نشتمانی کردستان او بلیم یه چتی بلیو برنامه هيا و دستشی کراویه بو اوی اوب که با امیدی که هزکانی تر و حزب سیاسی کانی تر لسر پروژه یک رکون پیوست به باو ناوچانه و لروی امنی قومی و لروی دستوری و لروی یاسایی و لبابتکانی خاکه یعنی او سراعی که لحریمی کردستانی لناو لنوان توابی هزکانه نبریت سر او جسبرین داری کردستان بلکه لوی سیاستی چی یک گرتو معنی به یعنی پارتی یک یچیتی یک نوی چی نوی گوران یک اسلامی یک یک قصب که لسد چار نوسی او شار و شاشگاه نک هری چی لگوشنیگای حزبی و برجواندی کسی و هری چک من بشیو یک قصد لسر او بکینو و دواجار بزیانی کرد و او نوچانه ده کویت او بقازان جی نتوی سردست که ایستاکا لواده یعنی مثلا تنها خوی هنکه امروی سرگرانیه لم روزانه محکمه داقوق عین بریاری چی تری داو با قازان جی عربه کان لهمان کاتا بریاره یا بریاری پرلمان یا دبی ام بابتا بوسته نره تاکو ماده سوچلو دستور دکاته جی ای باش برانبر پیوست نبی بم یاسای او پیوست نبی بم بریاره بود غیری او رگی بلین پرلمان و حکومت محکمه اتحادی نه محکمه اتحادیه رپیوان و نارضایتی هیا کشانوال حکمتیه حال بیست ورگتنی تون دیا یعنی من که که روی بله چهار سالی شبه پیر سالی شبه من به پروپوکتهی نمبینی و چهار سال کده کرد لعصی چی بالا زور قصد لسر ماده سو چلو آنه بکن ای باشه ماده چی دستوریه که تو است چه چی دستی تو دستوره ای باشه دکره اما لرگای دوستکان مانه و لرگای یو اینه و لرگای محکمه اتحادیه و لرگای هلویس برگتنی تونده و یعنی مثلا لسر او تعریبه لسر جبجه نکردینی ماده سو چل چند جار کوی انده پرلمانکانی کرد پرلمانی دانشنی پرلمانی عراق هن بایکوت کرد هلویسی وزیرکان هلویسی همه او پوستانی که همانه لبغا اما زور گرنگه یعنی براسی ام سیاست نرم و شرمنانی که ایمه لگل بران برا پیروی یکین سیاست یک جگه لزیان با قازانجی ایمه نیا دبه ایمه خطابی چی یه گرتو مانه بیه و برنامه چی یه گرتو مانه بیه یعنی شته چی منظم هیه ایستا که برنامه چی منظمی ریخ راو هیه بو تو دا مالی نوچانه یعنی تو اگر بید امارکان براور دیب که لگل امارکانی سردمی باسا همو او سیاستانی که دژه کردن لچوار سال رابردوه
کاکا ڕێز چی جیاوازی چی ورن ما شاد کسی شارەزا بەراوردی کە بزان چی جیاوازی چی بۆیە لێرەوە یەکێتی نیشتمانی کورسان درچی بە مەترسیە کردووە و بۆ ئومێدەی لە گفتوگۆکانی بەرەو چوون بەرەو بەغدا کەوا موا تێگەیشتوون بەرنامەیەکی وایە نەبێت لانی کەم هەردوو هێزی سەرەکی لە کوردستان یەک بەرنامەیان هەبێ و ئەو ململانی حزبیە لە کەرکووک و ئەو شار و شارشکانە دوور بخەنەوە و بتوانن و ئەمە ئەرکی سەرەکی یەکێتی نیشتمانی کورسانە بۆ ئێستا لە هەنگاوی یەکەمە لە ڕووی حزبیەوە بە بڕیارەوە دەچێتەوە ئێوە ئۆرگانە حزبەکانی توند و تۆڵەکاتەوە و لە ئەڤاڵانی مەکتەب سیاسی دەچنە ئەوێ بۆیە ئیتر بەڕاستی بە بەیاننامە ناتوانین ڕەدعی ئەو سیاسەتە بەرنامە داڕێژاوە شۆفێریە بکەین کە دەیوێتی ڕامان ماڵێت دەستخۆشکاک حەسەن جەم کاک ئەحمەد ئەین خاڵێکی دیکە بنەمەوێت کە وەکو پرسیارێک لە بەڕێستی بکەم بۆ نمونە ئێستا تا ڕادەیەک ڕەوشی هەندێک ناوچەی کە یعنی دەرەوەی بۆ نمونە ناوچە کێشە لە سەرەکانی هەرێمی کوردستانیش بۆ نمونە پارێزگای دیالە بە نمونە وەربگرین یعنی ڕەوشێکی نائارام و ناسەقامگیر هەیە لە ڕووی ئاسایش و بەریەککەوتن هەبوو لە نێوان یعنی هەم داعش لەگەڵ هۆز و خەڵکی و ناوچانە هەم دواجاری ژە نێوان سنە و شیعە بەرکەوتن هەبوو تا چەند ئەم جۆرە یعنی نائارامیە پەرچەکردارییە بێ بۆ ناوچە کێشە لە سەرەکان و بە دیاری کراوی کەرکوو کە بۆشایەشی ئەمنی هەیە و هێزی پێشمەرگە لەوێ بوونی نییە تا ڕادەیەک توازن لە نێوان هێزەکانە نییە ئەمانە کاردانەوەی هەیە بۆ سەر کەرکووک ئەگەر کاردانەوەی هەیە کورد چۆن ئەتوانێت خۆی ڕێبخاتەوە بە تایبەتی لە ڕووی هێزەوە لە ڕووی ئەو غورفە عەمەلیاتانی کە هەیە بۆ یعنی هێزا و بەشەکان لە نێوان پێشمەرگە و سوپای عێراقیە بڵێ ئێمە پێشتریش یانی لە بەرنامە و پرۆگرامی تر ئاماژەمان بەوە کردووە کە ئەم بۆشاییەی کە لە نێوان حکومەتی فیدرال و حکومەتی هەرێمی کوردستانە هەیە بە تایبەتی لەو ناوچانەی کە پێوترە ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێمی کوردستان گروپ و باندە تیرۆریستیەکان بە بەردەوامی توانیویانە لەو ناوچانە بابڵێین زەفەر بە پێشمەرگە و پۆلیسی فیدرالی و هێزە عێراقەکان بەرن کەواتە بۆشایی هەیە بۆشایی ئەمنی هەیە بۆشایی عسکەری هەیە ئەمە ئەگەر بێت و چارەسەرێکی بنەڕەتی و ڕیشەیی بۆ نەدۆزرێتەوە دوور نییە یعنی هەمان بابڵێین هەمان ڕووداو کە لە پارێزگای بابڵێین دیالە ڕوویدا لە کەرکووکیش ئەمە دووبارە ببێتەوە یعنی ئەمە ئەگەرێکی بابڵێین کراوەیە و پێشبینی ئەم ڕووداوە ناکرێت چونکە تۆ لە شوێنێک کە بۆشایی هەبوو بۆشایی ئەمنی هەبوو بۆشایی عسکەری هەبوو ڕەنگە ئەم جۆرە سیناریۆیانە تێکەڵ بە بابەتی تر بکرێ و بابڵێین ڕووداوی دڵتەزێن و نەخوازراوی لێ بکەوێتەوە بە هەمان شێوەش ڕەنگە لە دەشتی نینەواش ئەمە ڕوودا بۆیە یعنی ئەمە وا دەبێت ئەم ڕووداوانە بە تەواوەتی هەم هەولێر و هەم بەغدا ڕاچەڵەکێنێ و بە جددی وێنە سەرخەت ئەگەر بێت و بە جدینێنە سەرخەت دۆخی ئەم ناوچانە هەم لە ڕووی بابڵێین دەستوریەوە هەم لە ڕووی ئەمنیەوە بەڕاستی دۆخێکی خراپە و بە هێشتنەوەی بە هەڵواسراوی ڕەنگە ڕووداوی دڵتەزێن و نەخوازرا و بە دوای خۆیدا بێنێ و کاتە نە بە بەغدا و نە بە هەولێر چارەسەر بکرێ پرسیارێکت کرد یعنی باسی ئەوت کرد کە بابڵێین کە کورد ئەو پۆستە باڵایانی هەیە یعنی لە بەغدا تا چەند توانیوێتی مەسەلەن هاوکار بێ بۆ ئەوەی بۆ نمونە شۆڤینیەکان یان تۆرانیەکان لە پەنایی ئەم دۆخی کە لە عێراقا هەیە زەفەر بە کورد نەبن لەم ناوچانە من پێم وایە یعنی ڕۆڵی بابڵێین سەرۆکۆمار ڕۆڵێکی باشی هەبووە لە ماوەی ڕابردوودا بەردەوام لەسەر خەت بووە لەسەر کێشە و گرفتەکانی کەرکووک و هەروەها بابڵێین یەکێتی نیشتیمانی کوردستانیش لە کەرکووک بەردەوام لەسەر هێڵ بووە لە سۆنگەی بابڵێین ئەو ڕووداوانەی کە بەردەوام ڕوبەڕووی دانیشتوانی کوردی ڕەسەنی ئەم ناوچانە بێتەوە و هەروەها یعنی جەنابی کاک ئاسۆمامەندیش بە وردی چاودێری ئەم دۆخاکە و بەرنامە و بابڵێین ئەجێندای بابڵێین کراوە هەیە بەڵام کاگەحمەدی من ئەمەوێ لە جەنابی شپرسم تا چەند یعنی تۆ هاوڕای لەگەڵ ئەو بزی کاک حەسەن کە ئاماژەی بۆ دانی ئەم پرۆسەیە پرۆسەیەکی گشتگیرە پێ دوانیە دەبێ هەموو لایەنە سیاسیەکان لە هەرێمی کوردستان یەکگرتوو بنە سەر ئەم لە بەغدا و هەم لە کەرکووک مشکلەکەوەی یەکگرتوو نابن یعنی ئێمە چەند ساڵە هاوارەکەین
بقربان يجرتوبن شاوكم يجرتوبن تبابن شوكا من بلامه طبيعية لهرمي كردستان من الملاني السياسي هبه من الملاني حكمراني هبه ولا بروسيشي بابلين ديمقراسي ومدنية ما واردة روب دا بلام مادام تولى ناوتشيا كاي لو ناوتشيا من الملاني طائفي هي من الملاني نتوي هي من الملاني مسابي هي يعني دبي كرد خوي بو سازو آماده بكا يعني خوي جرجوغول كابور اگر پیشاته كديت پیشوا يعني با نكوينه يعني نبينا پاجماوي روداوكان روداوكه بيدواتر يم بين بدوي چار سراب غرين شو كوكاته هيج داد ما نادا بويا ما دامكي دستورو يا سال برجوندي بابلين نتو كمانه لبرجوندي قزيه كمانه بابينو هلو مرجب قوزينه وك بيوتري هلو مرجي دستوري وياساي وبين ببي او دستوري وياساي كداندراو ببي او رشنا قانون يعني كهي بين برغري لما فكاني خو مامكي من بي ام واي يعني بوشي ويا عراق بابلين نشيوا وك كز جول دستوري وياسا نغري بلام براستي كرد بقشتي يعني الله يمما نما توانيو يعني كلك لا دستور ورغرين كلك لا ساكار بيكرا وكان ورغرين دلنيام اگر بيتو بابلين جوريشي عملياته بي يا بابلين حكومتي هريمي كردستان فرمانگي كي تايبت تايبت بناو چدا برندرا وكان هبي بو بدوا داتوني چيشا دستوري يا ساياكاني من دليام لهمو دوسياني كا روبا روما نبيتو ايما دي بينو كود براو دبي وكچون لدوسي زويكاني ناوچي داققو هفته غارو او يستاش سرگران كرد برديو بلام بداخو يستاهندي لا شوفين يكان ديان ام بوشاي دستوري وياسايا قوزنو ايانيو لپنايا و زاري جيتر او ناوچانا تعريب كانو كبا برايمن سي بيان صالي حكمراني بأز نيتواني مثلا او زيو زارانا كهي باو بافيدي كردا لكرد داجين كاو ليب سنيتو استامارش ناتوانن ام بارو دقيقاتو تربيشوا لبرجوان ديان بيو بوها تاتا دسي بسرا بقرين ام رياسبي هموش تكان همو اوي كبيو تري ما في راستقينا اقريتو بو خاوان راستقينا كاني خوان او دو اخيك هيا من بيو مايا بمشي ويا ناميان يتو وخلشي ام ناوتانا وبتايبتيش كردي دانشتواني امنا وشانا با ما فدستوري يا سايكاني خوان دكن بلام بمرجيك اوي كجناب امجد بيقر كورتباو ركبي تشيتر يعني وازلو بيرين مثلا لسر هنديك مسائلي زور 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 لاو شي بين كواما اللي بكا كاريغري لسر قصي كان ما عندها بني لسر فرسكان ما عندها بدي كبنتيجه دبيت ما ترسيش بو سر ازموني هريمي كردستان اگر بيتو لاستا ايما لمنا وشانا ڕێگریی ەنەکە و چارە سەری بنەڕەتی بۆ نەدۆزینەوە دەست خوشکاک ئەحمەد دیێم و خزمەت جەنابت بۆ دواوتە کاک حەسەن بارامانی ئەم قەزیە هێندە ڕەهەندێکی سیاسی و نەتەوەی هەیە لە ناوخاشی عێراق ڕەهەندێکی هەرێمایەتیشی هەیە بەڕاستی یعنی وڵاتانی هەرێمایەتی زۆر دەستێوەردانەکەن لەم بابەتە بە دیاریکراوی یعنی وڵاتی تورکیا یعنی نەیشاردۆتەوە هەمیشە دەستێوەردانی کردووە چۆن نەتوانی ئێمە وا بکەین کە پەیوەندیشی دروست و پەیوەندیشی ئازبرزمان هەبێ لەگەڵ وڵاتانە بووی کە بتوانین هەریچ نەبێ ئەگەر نەمانتوانین لە ناوخۆی عراق بە تاوەتی بە ئاشتیانە چارەسەری بکەین لەگەڵ ئەوانە بە یعنی دیبلۆماسی و بە چۆن ئەڵێ سیاسیانە حەلی بکەین بەڵام ئەگەر بە کورتی وەڵام بێتەوە سوپاس دەکەم بەڵێ وەڵای سەبارەت بە وڵاتان تەمەن دەستێوەردانی هەیە ئەمە شتێکی شاراوە نیە لە بچووکترین شتەوە تا ئاگاتە گەورەترین شتەوان دەستێوەردانەکەن وڵاتە هەرێمایەتەکان بە تایبەتی لە کەرکووکە تورکیا ڕۆڵێکی نەگەتیڤی هەیە و بەردەوام دەخالەتەکە لە قازانجی عەرەبی سوننە و لە قازانجی تورکمانە سوننەکان و ئەمەش لە ڕووی یاسایی و دەستوریەوە پێش کورد ئەرچی حکومەتی عێراقیە کە نەیەڵێ ڕێگە بگرێت لەم دەخالەتە مەسەلەن سەفیری تورکی بە کەیفی خۆی بڕوات و لە پردێ و لە هەندێک شوێنی تر هەندێشت بکات کە لە دەرەوەی پروتۆکۆڵ و لە دەرەوەی ئەرکەکانی خۆیەتی وەکو باڵێزی تورکیا بەداخەوە ململانی هەرێمایەتی و عێراقیەکان گەیشتۆتە ئاستێک ڕەنگە وای کردبێت کە کوردیش ئێستا بە شێوەیەک لە شێوەکان هێزە سیاسی کاریگەرەکان جۆرێک لە ڕیزبەندی و جۆرێک لە بلۆکبەندی دروست بووە کە ئەمە واقعێکە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە ئێستا دەگونجێ بەڵام دوجار کورد جگە لە دەستورەکە و جگە لە مافەڕەواکان و جگە لە خەڵکی خۆی و هەندێک پشتگیری دەرەوە کورد ڕەنگە ئەو ئیمکانە ئابوووریە سیاسیە مرۆییە ئەسکەریی نەبێ کە بتوانێت ململانێ لەگەڵ وڵاتە هەرێمایەتەکانە بکات بەڵام دەبێت ئابوریمان هەیە هەمانە بەداخەوە زۆر جار
او کارتانی که بدست معنوی لگل بغداد و لگل ولاتاری ماده کن دی سوتینین ببی اوی بکاری بینی مقازانجی خلکی کردستان مقازانجی ام از مونی همانه دیاره بشه چی لو کمو کرد حالا نه کویت استوی قیاده سیاسی کرد و به طیبتی حکومتی حریم دیاره امد دبی معالجه بکره یعنی کاکاوری اگر دی قد بین سی او مشهدکا عربی سنه و شیعه لراست و بو چپی لعلمانی و بو اسلامی با قومی و شوفینیانو تناند با داعش شو لسر او ناوچانا کوکن یعنی بنا راست و خوک کوکن لسر اوی که گرنگ کرد لوی در پرن ای دواجار ای امی کرد که ام مشهده بینین همو دوکومنت یا بلگه یا کرده وکان رفتارکان هموی پیمان دلی اوانوا دکن باشه خیره یعنی لیستادا هز سیاسی کانی کردستان درچیان به من نکرد بی؟ ای بر پرسیاریتی میجو یکیت استوی چه یعنی من باید دلم لحزبکی خوامو دستی بیه کم چکا همیشه پیشنگ بوا و پیشرو بوا لولی لمسایی لنتوائیتی کانا قربانی با برجوانی کانی خوشی داوا باید دلم لبر خاطری او نوچانا چند دتوانن مساومه لگل لعینکانی تریش بکن بس دست خوش کرد رنجی کرکوکو او نوچانا بزاین چه بایا امید کن درز عبرت یک لهمور رو دعو کن و جرابی و بالا دشمن کن معنی و فر بین چون آوان یک گرتون برانبر ایما با امش نبرانبر قضی او نوشانه یک دنگو یک برنامه بیش دست خوش بکه احمد دعوتی خود لماوی کم تلیه خوله که سپاس تکم بله سپاس ولامند لیای دم دانشتوانی سرگران و داقوق و تواوی ناو چکرنشین کانی دوروبری پارسگای کرکوک ایچیتی جیان نه هلیو لگل یانه بیوک چون لدوی 16 اکتوبر و لگل یانه وستاو مای او برگریری انکر هم پرلمان تارکانی و هم سرکردائیتی که بویا اما لیره و جاری شیفت تأشید لواکین و کون ناو چانه کردوستانین به پی دستور و یاساش اما برگریری اکین و تا دوه هناسا مقاومه اکین و هیچ کسولانی کشی جیان نه هلین به مرجی کرد نامالی خوی رخه تبابه امالیره پیگمان به هستره به اتوان دنگ من دلیرتره به لراستیه بلام اگر لحرمی کردستان لاواز بین دلنیا به لیرش لاواز بین بایا اما هیال نشتیمانی و نتویکیه دبی پری پی بدریه دبی گرینجی پی بدریه و دبی شور بکریه تو بوام نو چالش دست خوش زور سفاز بوکاگ احمد رفیق نوسر و چاودیلی سیاسی که لسودو کام علکر کوگ لگل من بوی سفاز بوکاگ حسن برام کادری پیشکوتوی شیتی که لسودو لگل من بوی بلای بینرانی برئیس القی امشوی پانوراماتان پیشکش کرا همیشه ساغو تندروز باش بین خواتان لگمد.